بەناوی خوای گەورە و بەخشندە و میرەبان. بەڕێزان، خۆشەویستان، فێرخوازەکانی کەناڵی بیرۆکە، من خۆگر خامۆش خۆشحاڵم لە کۆتاوانەی فێرکاری Adobe Photoshop لە خزمەتی ئێوەی زێدە ئازیز و خۆشەویستدا بم. ئەمە دەکەینە کۆتاوانەی بڵێن ناساندنی Photoshop. ناتوانین بڵێن فێرکاریەکی تەواو، ناتوانین بڵێن کەوا یعنی کۆرسێکی تەواو لەسەر graphic design. تەنها و تەنها ئێمە ئەوەندەی پێمان کرابێتن، ئەو مەعلوماتانەی کە لەبەردەستمان بووە لەسەر tool ەکان، بە ئێوەی بەڕێز و زێدە خۆشەویستی بگەینین، دەرگایەکی گەورە لەسەر ئێوە بکەینەوە. کاتێک کە ئێوەش دەچنە ژوورەوە لە دەرگایە، لەسەر خۆتانە کە لەو ڕێگادا فێری چ دەبن و وەروا تەجروبەی چ دەکەن و گۆڕانکاری چۆنە و چۆن ئەنجام دەدەن. ئێمە بە گوێرەی توانا ئەوەی پێمان کرا لە tool ەکان هاتینە خوارەوە، باسمان کرد هێدی بە هێدی. ئێستا تەقریبەن ئاخیر tool مان ماوە کە ئەویش shape ەکانە. ئەویش شتێکی ئەو تۆ نییە بڵین قورساییەکی وای تێدا بێتن کە تۆی بەڕێز نەتوانی پێی پێبەری، بەڵام ئەوەی کەوا ئێستا لێرە بوونی هەیە، دەبین کۆمەڵێک shape لێرە بوونی هەیە. وەروا ئێمە لەوانەی pen tool تۆزێک ئاماژەمان پێدا کە چۆن بتوانانی shape بە خۆت دروست بکەی، وەروا جیاوازی نێوان shape و وەروا path چییە. پێشتر وابزانم ئەوانەیەکی لەو جۆرەمان هەبووە. بۆیە هەر یەکێک لەم rectangle انە، rectangle ە، ellipse ە یان triangle ە، هەر شتێکە لەو بابەتانە کە تۆ دەیکێشی، دەبینی یەکسەر لە کاتێک لە tool ی shape دای، بەشی سەرەوەش تایبەت دەبێتن بە shape و بۆیە بە ئاسانی، بە سانایی دەتوانین ڕەنگەکەی بگۆڕی، هەر ڕەنگێک کەوا تۆ مەبەستە، عەینەن چوارچێوەکەی بگۆڕی، زیاد کەی، کەم کەی، وەروا بیکەیتەوە path یان بیکەیتە پیکسڵ، وەروا بڵێن دەتوانین چارچێوەکانی بشکێنیتەوە، شکلەکەی بگۆڕی. ئەوانە هەموو لێرە بوونیان هەبوو. بە double click دەتوانی تەنها و تەنها یەک دانەی بچەمێنیتەوە. وەروا گۆڕانکاری FX دیسان لێرە وەکو shape ە، shape وەکو برین layer ێکی shape زیاد بووە ئەنجام بدەی. یعنی گۆڕانکاریەکان ئاسان، خۆتان دەتوانن هێدی هێدی بچنە سەری. بەڵام ئەوەی کە جێگای بایەخ بێ لێرە، ئەوەی سەرەوە، کاتێک custom shape هەڵدەبژێری، دەبینی جۆرەها و جۆر shape ی تر لێرە بوونی هەیە. جۆرەها جۆر لە shape لێرە بوونی هەیە، تۆ دەتوانی وەکو لۆگۆ، وەکو path، وەکو هەر شتێک ئیستیفادەی لێ بکەی. ئەوەی کەوا من دەمەوێت لێرە ئاماژەی پێ بدەم ئەوەیە، کاتێک کەوا تۆ دێیتە سەر shape، بێیتە ئێرە، دەتوانی هەر shape ێک کەوا تۆ download ت کردووە بیهێنیتە ناو Photoshop، زۆر بە سانایی کاری خۆتی لەسەر ئەنجام بدەی. ئەویش برین لە ڕێگای load کردنی load tool preset. لێرە نووسراوە، ئێستا گۆڕانکاری بەسەر هاتووە. دەتوانی بیت لە سایتەکان بڵێن عینان بنووسی برێن shapes for Photoshop، شتێکی لەو بابەتە، دەبینی جۆرەها جۆر shape ی ئامادەکراو لێرە بوونی هەیە. دەتوانین download یان بکەی، وەروا بێتەوە نێو Photoshop، لەوێندەرێ load یان بکەی. کاتێکا load ت کردن، دێی ئەوەی کۆتایی دادەنێی، ئینجا دێی لێرە دەچیتە سەریان. دەبینی ئێستام پێشتری ئەوانم load کردووە، ئەوانم هێناوە، وابزانم لە شوێنێکیش ئاماژەم پێداوە. ئەنواع و ئەشکال shape ی جیاواز دەتوانی لێرە لۆ خۆت خەزم بکەی. ئەوجا لە کاری دیزاینی خۆتدا هێدی هێدی بە گوێرەی مەوزوعەکان سوود و قانجازی بۆ ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست دەبێتێن. ئەمە وانەی کۆتاییە، بۆیە من داوای گەردن ئازایی لە هەر هەمووتان دەکەم ئەگەر لە ئەسنای وانەکاندا یان لە ئەسنای شەرحکردنی وانەکاندا قسەیەک، شتێک گوتراوە کە جێگای دڵخۆشی ئێوە نەبووە یان جێگای دڵگرتنی ئێوە بووە، من داوای لێبوردنتان لێ دەکەم. هەر شتێکم کەوا وتوبێتن ئەوە لەفزیە، لە دڵەوە نییە، لە خۆشەویستیە. جا هیوادارم ئێوەش هەتاوەکو ئێرە هاتوونە دەستبەرداری ئەو مەوزوعە نەبن، زیاتر زیاتر لەم بوارەدا بەرەو پێشچوون تۆمار بکەن. ڕۆژانە بەوانەیەک بێتن، بە حەرفێک بێتن، بە دەقێک بێتن، بە سانیەیەک بێتن، خۆتان وابەستەی ئەو بوارە بکەن ئەگەر دەتانەوێت ڕۆژێک لە ڕۆژان ببنە دیزاینەرێکی بەتوانا و لێهاتوو، professional، کە بتوانن لەم ڕێیەوە بژێوی ژیانی خۆتان پەیدا بکەن، یان هەر هیچ نەبێتن شتێک لەسەر CV یەکەی خۆت زیاد کردبێتن کە لە خوارەوە نووسرابێتن بڵێن Adobe Photoshop excellent، یانی بە دەرەجە یەک لە Adobe Photoshop شارەزایە لە بواری گرافیک و وەروا دیزایندا. من هەتا پێم بکرێ ئیشاڵڵا بە گوێرەی توانا لەم بوارە یان لە بواری تر لە خزمەتی ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست دەبم لە کەناڵی بیرۆکەدا. جا هەر بوارێک بێتە مایەی ئەوەی کەوا کاریگەری باش لەسەر ئێوەی بەڕێز و زێدە خۆشەویست بەجێ بێڵێتن، تواناکانی ئێوە زیاد بکا، بیرکردنەوەی ئێوە فراوان بکا، ڕووگای ئێوە فراوان بکاتن، من پشت بە خوای گەورە. ڕۆژانە یان بڵێن ئێستا ئێستا لەبەر لەبەر سەرقاڵی و پەیداکردنی بژێوی ژیان ناپڕژێمە سەرەوەی عەفوەن ڕۆژانە لەم بوارە لە خزمەتتان بم بەڵام محاولەی جدی دەکەم ئیشاڵە دانەبڕێم هەر کۆچێ بێتن دانەبڕێم contact ێکی باش لە نێوان من و ئێوەی فێرخوازی زێدە خۆشەویست بمێنێتەوە. ئەوەی کە من لێرە هەمە تەنها ڕێز و خۆشەویستیم ماوە لە بۆ ئێوە، هیوای سەرکەوتنتان بۆ دەخوازم لە هەموو بارێکی ژیاندا. بۆیە تا بوارێکی تر، تا بابەتێکی تر، تا کۆرسێکی تر، تا ناساندنی بەرنامەیەکی تر، بە خوای گەورەتان دەسپێرم، خودای گەورە پشت و پەنای هەمیشەی هەموو لایەکتان بێت و هەرچی باشە بێتە ڕێتان، هەرچی خراپە لەسەر ڕێی ئێوە لای بدات و خواتان لەگەڵ.